باس لە هەندێک کارەکەین کە ڕەنگە لە ڕابردووە بۆ ژنان کارێکی زۆر زەحمەت بووبێ یاخود لە ڕابردووە ژنان بە تەنها لە نێو ماڵەکانا کاریان کردبێ بەڵام لەم چەند ساڵەیا ئەو کارانی کە بۆ ژنان لە ڕابردوودا بڤە بووە و نەتوانراوە بیکەن ئەوە جێی خۆشحاڵی بووە لەم ساڵانەیا ژنان ئەتوانن شان بە شانی پیاوان ئەو کارانەی کە هەیە لە نێو کۆمەڵگایا ئەنجامی بەن یەکێک لەو کارانەی کە لە ڕابردووا نەبووە ئەویش کارکردنی ژنان بووە لە نێو کێڵگەکانی نەوت و گازا بەڵام لە ئێستایا بە خۆشحاڵیەوە ژنان ئەتوانن لە نێو کێڵگەکانی نەوت و گازا کار بکەن. با بزانین کارکردنی ژنان لەنێو ئەم کێڵگانەیا لە چ ئاستێکدایە، چەندە گرنگە ژنان بێنە پێشەوە لە زۆرێک لە بوارەکانی ژیانیا. ئەم بابەتانە گفتوگۆ بکەین لەگەڵ زۆر بەڕێز خاتوو ساکار ئەبوبەکر کە بەڕێزیان ڕاوێژی ژینگەیی و ئەندازیاری سەرچاوە سروشتیەکانن ئێستا لە ستۆدیۆ ئامادەن. خاتوو ساکار سڵاو لێبێ و بەخێربێی. سڵاو بەخێربێی لە ئێوە خاتوو و ساکار. بەیانی ئێوە باش زۆر سوپاس. بەخێربێی سەرچاوان. دەستپێکی گفتوگۆکانمان با لە ئاستی ژنانەوە دەست پێ بکەین، ئاستی کارکردنی ژنان لە نێو کێڵگەکانی گاز و نەوتا لە ئێستایا لە چ ئاستێکایە؟ بۆ جوابی ئەم پرسیارە ئەبێت دوو جار جوابتان بەمەوە، جیهانییەن لە ئاستێکی زۆر باشایە لە چاو ساڵەکانی پێشوو. وەکو هەرێمی خۆشمان باس بکەین ئەوەی جێی زۆر زۆر خۆشحاڵییە لە دوو بۆ سێ ساڵی ئەخیرا کچان و ژنان دەستیان یاوەتە ئەوەی کە بڕۆن لە کێڵگەکانی نەوت ئیش بکەن. بەڵام هەتا ئەم کاتە بەو ڕاددەیە نییە کە لە ئاستی تموحی چەند کەسێکی وەکو منایە کە هاوڕێکانی خۆم زیاتر ببینم لە کێڵگەی نەوت و گازەکان. باشە زۆر باشە. ئێستا ماوەیەک وەک خۆت ئەڵێی دوو سێ ساڵێکە ژنان چوونەتە نێو ئەم با بڵێن ئەم حەقلانە و ئەم کێڵگانەی کە ئێستا کێڵگەی نەوت و گازن، کاری ژنان هاوشێوەی کاری پیاوان لەنێو کێڵگەکاندا وەکو یەکە یانی یان جیاواز جیاکراوەتەوە لەنێو ئەم کێڵگانەدا؟ ئێمە جیاواز لە توانای جەستەیی کە ئەمە شتێکە و هەموومان تیامانەیە و ئەیزانین، باشە. کاتێک باسی یەکسانی جێندەری ئەکەین ئەبێ لەوە ڕاببینین کە خۆشمان ئەتوانین ئەو ئیشەی پیاوێک ئەکا ئێمەش بیکەین بێگومان. و زۆر ئیش هەیە من ئەگەر پێم ڕاسپێرن خۆم نایکەم لەبەر ئەوە نییە کە توانام نییە زهنییەن مێشکییەن لەبەر ئەوەیە جەستەییەن توانام نییە بەڵام ئەتوانم بڵێم بە ڕاددەیەکی باش زۆربەی ئەو ئیشانەی کە ئێستا پیاوەکان کوڕەکان نازانم بە کامیان ناوی بێنم ئەیکەن لە حەقلەکانی نەوت و گازا بە دڵنیاییەوە ئەتوانن کچانیش بیکەن ئەوەتا من خۆم یەکێکم لەوانەی پشکم وەرگرتووە بە خۆشحاڵیەوە چەند هاوڕێیەکم هەیە کە ساڵانی پێش منیش دەستیان پێکردووە لەو کۆمپانیایە نا کە ئێستا من ئیشی تیاکەم بەڵام لە کۆمپانیاکانی تر چەند کچێکی زۆر ئازامان هەیە کە لەوانەیە من چاوم لە ئەوان کردبێ و وەکو توانا من عەینەن دەرس ئەخوێنم عەینەن مەنهەج وەرئەگرم عەینەن training و ڕاهێنان وەرئەگرم بۆ نەتوانم وەکو ڕەفیقەکانم ئیشی پێ بکەم ئەگەر وابێ ئەو کاتە نابێت داوای یەکسانی جێندەری بکەم کە ئەم شانزە ڕۆژە باسی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان ئەکەین ئەوە خۆمان بەشێک ئەبین لێی ئەگەر ئەو باشە ئەم جورئەتەمان کارە هەبێ. تا چەندە قورس بووە بۆچی لە ڕابردووە ژنان نەیانتوانیوە ئەم کارە بکەن، بەڵام لە ئێستایا بۆ نمونە ژنان و کچانی وەکو ئێوە ئەتوانن ئەم کارە بکەن، قورسی ئەم کارە خۆی لە چیا بینیوەتەوە؟ من بە خۆشحاڵیەوە ئەڵێم لە ئۆفیسەکان یان ئەو شوێنانەی بەشی کارگێڕی کۆمپانیاکانی نەوت و گازن کچان و ژنانێکی زۆر ئازا و بە جورئەتمان هەیە کە ئیشەکانیان بەڕێ ئەکەن ئەوەی بۆ کچ قورسە سنووری ئەو ترسەی تێنەپەڕاندووە کە بڕوا لە کێڵگەیەکی نەوت و گاز بۆ 14 ڕۆژ، بۆ مانگێ، بۆ شەش مانگ، بۆ سێ مانگ بمێنێتەوە. ئەبێ شەویش واتە ئەبێ بمێنێتەوە؟ بمێننەوە. ئەبێ ئێستا من خۆم شەو ئەمێنمەوە بۆ ماوەی 14 ڕۆژ لە حەقلی نەوت و گازەکەیام و وەکو هاوڕێ کوڕەکانم هیچ فەرقێکم نییە وەکو هاوکار و هاوپیشەکانم. باشە. قورسی بۆ من دروست نەکردووە لەبەر چی؟ لەبەر ئەوەی من کاتێک گلەیی لە شتێک بکەم ئەبێ خۆم تاقی کەمەوە. هەموو شۆڕشێک باشترە لەوەی کە بە تەتبیقی تۆ لە خۆتەوە دەست پێ بکەی. من لەوانەیە چەند جار پرسیارم کردبێ بۆچی ساکار ئەبوبەکر ئەو skill انەی هەیە، ئەو شارەزاییانەی هەیە، بەڵام لە کێڵگەیەکی نەوت و گاز ئیش ناکا. نا، تۆ خۆت بڕۆرە پێشەوە، بزانە ئەوان ڕێگاو ئەیەن ئیش بکەی یان ئیش ناکەی. من هاوڕێم هەبووە تەلەفۆنم بۆ کردووە وتومە position ێک هەیە من زۆر لە تواناکانی تۆ ڕابینم. وتوێتی نەوعێ لە ترسەکان دووریە لە ماڵەوە. تۆ ئەتەوێ من 14 ڕۆژ لە ماڵەوە بمێنمەوە ئەی چۆن باوکم قەناعەت پێ بکەم 14 ڕۆژ لەگەڵ جەماعەتێک جەندەری بەرامبەرا من لە حەقلا بمێنمەوە ئەمانە هەمووی شتانێکی وەهمین تۆ بۆ خۆتی دروست ئەکەی منیش نەم ئەتوانی وا بڵێم هەتا خۆم تاقیم کەواتە کردەوە. زەمینەسازی هەیە بۆ کارکردنی کچان لە کێڵگەکانی نەوت و گازدا، بەشێکی هۆکارەکە کچان خۆیانن، ژنان خۆیانن یان دیوێکی تری ئێستا کە 25 ی نۆڤەمبەر بەرەو ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنانە، یەکێک لەو ئامانجانەی کە باسی دەکرێت باڵانسی جێندەرییە لەنێو کاریشدا، یانی بۆ نمونە لەنێو کارگەیەکدا دەبێت لە سەیا پەنجای ژنان بێت لە سەیا پەنجای پیاوان بێت. ئەو زەمینەسازییە خوڵقاوە لەم کێڵگانەدا سەیا 50 دەرفەتی کار بۆ ژنان هەبێت، بەڵام ژن کۆمەڵێک ترسی کۆمەڵایەتی و پێودانگ ڕەچاو بکات بۆیە نەتوانێت بێتە پێشەوە؟ بە دڵنیاییەوە بۆ سنووردارکردنی هێزی خۆت، تاقیکردنەوەی هێزی خۆت لە هەر شتێکا کۆمەڵێ هۆکار هەیە. بەس من لە تەجروبەی خۆم و لە شارەزایی خۆمەوە پێیان ئەڵێم کە زۆرترین نسبە بۆ خۆیان ئەگەڕێتەوە. من تەمەنا ئەکەم ئەو ڕێژەی کە تۆ پێ وتم لە سا 50 ژن بێ و لە سا 50 پیاو بێت تەمەنا ئەکەم وابێ بەس وابزانم لەوانەیە لە موئەسەسەیەکی وەکو ئەم کەناڵە بەڕێزەی ئێوەیان من دایمە ڕێزی ئەوە ئەگرم کە لە سا پەنجای ژن بێ لە سا پەنجای پیاو بێ بەڵام ئەکیدتان ئەکەمەوە بە درێژایی هەشت ساڵە من لە چەند مەجالێکی جیاوازا ئیشم کردووە نەک نەگەشتوینەتە لە سا 50 زۆر بەداخەوم بە ڕەفیقەکانم ئەڵێم نەگەشتوینەتە لە سا 30 بۆ 35 یش من تەمەناکەم کە من لێرەم بەیانی ڕێژەی لە سا o point o یەک زیا بکەم بۆ ئەوەی کە ژن بگا بەو باڵانسەی کە جەنابە باسی ئەکەی. زۆر باشە ئازایەتی و جورئەتی ژنان تا چەندە گرنگە لەم کارانەیا؟ من لە سا سا ئەم داتایەتان پێ ئەڵێم لەوانەیە ئەو کەسەی کە ئێستا لەبەردەم ئێوەیە لە سا 40 ئازایەتی ماڵەوەی بووبێ لە سا دە هۆکاری دەوروبەرەکەی بووبێ دەستخۆشی لە کردووە هانی یاوە بەڵام لە سا پەنجاکەی تری بۆ هەموو ئەو سنوورانە ئەگەڕێتەوە کە من خۆم بڕیارم یاوە تێیپەڕێنم، خۆم بڕیارم یاوە لە دەرەوەی ماڵەوە بخوێنم، خۆم بڕیارم یاوە لە کەمپێکا ئیش بکەم، خۆم بڕیارم یاوە کە من ئەچمە شوێنەکەوە مرۆڤم، جیاواز لەوەی ئەمە پیاوە ئەوە ژنە، ئەمە ڕەگەزی نێرە ئەمە ڕەگەزی مێیە، بڕیارم یاوە کە ئەو شارەزایانەی هەمە پەرەی پێ بەم بۆی ئیشی پێ بکەم، کەواتە بە ئاستێکی زۆر زۆر با من هەموو شتەکانی تر زەڕبی سفر نەکەم چونکا منیش هۆکاری دروست بوونی منیش شتی زۆری لە پشتەوە بووە بەڵام لە سا پەنجای ئەگەڕێتەوە بۆ ئەو جورئەت و ئازاییانەی کە لە کەسێکا هەیە حەتا بۆ پیاویش نەک بۆ ژن. باشە خاتوو ساکار بۆی بینەرێک ئێستا دانیشتووە بزانێت کاری ژن چییە لە نێو کێڵگە نەوتی و گازیەکاندا تەبعەن هەر کاری کێڵگە نەوتی و گازیەکان بۆ ئێمەش تازەیە یانی ئێستا من پێم خۆشە بزانم خاتوو ساکار لەوێ ئیشی چییە یانی چ کارێک دەکات؟ من ئێستا ڕاوێژکاری ژینگەیی یەکێک لە کۆمپانیا نێودەوڵەتییەکانی نەوتم باشە. کە ئەمە هەم ژینگە بۆ ئێمە تازەیە و هەم ئیشکردنی ئافرەت لە کێڵگەی نەوت و گاز بۆ ئێمە تازەیە و هەم ئەو ئەو تەکنیکانەی کە ئێمە ئێستا ئەبێ بەکاری بێنین تازەن بۆ ئیشەکەمان. لە کێڵگەکانا موهەندیسی مەدەنیمان هەیە، ئەندازیاری شارستانیمان هەیە. ئایا من پرسیارەکەم لە ڕەفیقەکانم ئەگەر تۆش ئەندازیاری شارستانی بی لەگەڵ هەمان کەس خوێندبێت و عەینەن شارەزایی وەرگرتبێت تۆش ناتوانی بێی لەوێ ئەو ئیشە بکەی؟ من ڕاوێژکاری ژینگەییم تۆش ئەتوانی بیبی بە ڕاوێژکاری ژینگەیی. ئێمە چەنەها position مان هەیە کە ئێستا توانم من یەک یەک بۆ بژمێرم کە ڕەبتی بە ئیشی هەندەسیەوە هەیە، بە ئیشی ئیداریەوە هەیە، بە ئیشی کارگێڕی و هەموو بوارەکانی تریەوە هەیە، ئیشە قانونیەکان هەیە کە واتە ئەمانە مەرج نیە هەمووی. سەد لە سەد هەر لەو بوارەدا بێت، بواری تر هەیە کە ئەتوانی بەڵێ کاری تیا بە بکەیت. تەئکیدی هەیە، بەڵام ئەوەی کە وەکو پێم وتی وای کردووە کە ژنان نەیەن ئەو ئەو توانانەیان لەوێ تاقیکەنەوە، ئێمە حەز ئەکەین بە عام وەکو کورد بەیانی هەستین بڕۆینە سەر پشتی مێز و کورسیەک، دەوامەکەمان جاران کە مامۆستایەک دامەزراوی با لە نزیکترین قوتابخانەی ماڵەوە دامەزرێن، بەڵام ئێستا هەم ئەزانین زەمینەسازی بۆ ئیشەکان جیاوازە، نەوعیەتی ئیشەکان جیاوازە، قەیچەکە با دوورتر بڕۆین، بەڵام ئەو توانایی هەمانە خۆمان بیسەلمێنین. باشە کەواتە تۆ چی بەو ژنانە ئەڵێی بۆ نمونە کە ئەو بڕوانامەیان هەیە و بەڵام ڕەنگە ئەو جورئەتەیان تیا نەبێت کە بتوانن بێن بۆ کێڵگەکانی نەوت و گاز وەکو تۆ باسی لێوەکەی بۆ چەندین ڕۆژ لەوێ بمێننەوە و سەرقاڵی کارکردنی خۆیان بن تا ئێستا دەستیان بەوە نەکردبێ لێرەوە تۆ چیان پێ بڵێی؟ من هەموو ئەو قورسیانەی کە بینیومە بۆی بگەم بەو شەهادەیە و ئیشە بکەم ئەکیدم هاوڕێ کچەکەشم بینیویەتی من نایهێنمە خوارەوە بەڵام تەمەنامە کرد شتێکی ئاسانتر لەوەی هەڵبژاردایە یان بگونجایە لەگەڵ ئەو توانایەی کە ئێمە عادەتیەن پێشبینی دوورمان هەیە کە ئەو پێشبینە دوورەی لە خۆیا بۆ تەتبیق ناکرا هەم جێگەی کەسێکی تری گرتووە هەم شەهادەی کەسێکی تری وەرگرتووە هەم تواناکەی بەکارنانێ ڕاستە بە توانای خۆی گەیشتووە بەو شتە بەڵام ئێمە لەوانەیە ڕۆژانە دەستخۆشیمان لێ بکرێ شەهادە وەربگرین خۆمان هان بین بەس ئێمە گەر بەس هەڵی واسین لە ماڵەوە بەڕاستی دیوارێک پێویستی بۆ دیکۆرە نییە من ئەگەر خۆم ئەزانم جێگام نابێتەوە لەو پۆستەی کە ئێستا ئیشی تیا ئەکەم لەوانەیە بۆ چەنەها ئیش مقابەلەم کردبێ ئەخیر comment ی من ئەوە بووە تکایە حسابی ئەوە مەکەن من ساکارم من کچم من ئەم ئەم شتە حەز ئەکەم وەربگرم. حسابی ئەوە بکەن کە ئایا کێ لە من باشتر بەڕێی ئەبا بۆ ئیشەکەی ئێوە لەبەر ئەوە بە دڵنیاییەوە ئەگەر تۆ بتەوێ ئیشێ بکەی ئەبێ بیگەیەنیتە جێ و ئەو هاوڕێیانەشم لەوانەیە زۆربەی دایک بێ هیچ کەسێک لۆمەی دایک ناکا لەوانەیە زۆربەی زۆر لەگەڵ ڕێزما لە کۆمەڵگەیەکی داخراو لەوەی کە من تیای ژیاوم داخراوتر ژیابێ بەڵام هێشتا ئەتوانێ بۆ خۆی شۆڕشێ بەرپا بکا بۆ خۆی قەناعەت بە دەوروبەرەکەی بهێنێ کە ئەتوانێ تواناکانی لە شوێنە ڕاستەکەیا تاقی زۆر باش بکاتەوە. خاتوو ساکار وەکو دوایین پرسیار تۆ ڕاوێژکاری ژینگەییت لە یەکێک لە کۆمپانیاکانی نەوتدا پێم وابێت ئەگەر پرسیاری ژینگەیی بکەین دەبێ ئاراستەی جەنابتی بکەین ئەوە تەوەرێکی تر دانین لەسەر ئەم بابەتە قسە ئەکەین زۆر خۆشحاڵ کاریگەری ئەبم بەسەر چاوم. ژینگە و نەوت و گاز لەسەر ژینگەی ئێمە لە کوردستاندا چۆن تەکنیکە نوێکان بەکار دێنین بۆی کە کاریگەری نەرێنی زۆر لەسەر ژینگەکەمان دروست نەکا بەڵام هەر بە کورتیش وەڵامم بەیتەوە چ ڕاوێژێک بە تۆ ئەکرێ یانی کە تۆ ڕاوێژکاری ئەم کۆمپانیایەی چۆن چۆنی مامەڵە لەگەڵ ژینگەیا ئەکەن؟ ئەمە تر کاری خۆتە یانی ئەو کارەیە کە زیاتر بچینە زۆر لایەوە. باشە من هەموو جارێک ئەڵێم جگە لە خۆت ئەو شتانەی لە دەوروبەرتن لە ئەرز تا ئاسمان ژینگەی تۆیە چۆن ئەیپارێزیت ئێمە ئەزانین عادەتیەن کێڵگەکانی نەوت و گاز تیشکدانەوەیەکی زۆری هەیە بڵاوبوونەوەی کاربۆن دایۆکسایدێکی زۆری هەیە ئەبێ ئەو پاشماوانەی کە لە ئێمە دەرئەچێ بەتەواوی بگەیەنرێتە جێگەکانی خۆی و بەڕێوەبردنی هەموو بەشەکانی ئیشەکە بە پاشماوە ڕەقەکان و پاشماوە نەرمەکان و پاشماوە شلەکان ئەمانە هەمووی ئەبێ بە چەنەها document و بە چەنەها step ا بڕوا هەتا ئەگاتە شوێنی خۆی ئێمە بەرپرسین لە ئەرز بۆ ئاسمان من هەموو جارێک ئەڵێم ئەڵێم لەوانەیە موهەندیسە بتوانێ ئەمڕۆ ئیشەکەی بوەستێنێ و بەیانی دەست پێ بکاتەوە بەڵام کاری ژینگەیی من ئەگەر ئەمڕۆ تاوانێک بەرامبەر ژینگە بکەم هەتا سەد ساڵی تر لەوانەیە تەئسیری هەبێت بەسیترین نمونە ئەو بتڵە ئاوانەی کە بەکاری ئەهێنین ئێمە گەورەترین کێشەمان لەگەڵ تەنانەت خاوەنکار و کۆمپانیاکانیشان هەیە من ڕێزم هەیە بۆیان زۆربەیان ئەناسم لە نزیکەوە کە هێشتا نەگەشتوون بەوەی کە قەناعەت بە چواردەورەکەیان بهێنن ئەوەی کە یەکێک ئاوێک ئەخوات و ئەیخاتە سەر ئەرز ئەو ئەو بتڵە پلاستیکێکی ئیخاتە سەر ئەرز تاوانی ئەویشی تیایە لەبەرئەوەی ئەوەنەی خەریکی نەوعە عامەکەی بازرگانین خەریکی ئەوە نین کە ئەزانین سەت ساڵی تر بۆ ئێمە نا بۆ جیلی دوای ئێمە کێشەی ئەبێ. باجەکانی ژینگەش کەمن ئەو باجانەی کە لەسەر ئەم زۆر بەداخەوە دامەزراوە. من ئەتوانم پێ بڵێم قانونێکی کوردستانیمان نییە کە تەنانەت ئەوان ببەستێتەوە بەوەی کە باجی ئەو خەڵەتە بەن کە بەرامبەر ژینگە ئەیکەن. ڕاستە. من بەس باسی نەوت و گاز ناکەم باسی هەموو بوارە پیشەسازیەکانی تر ئەکەم کە ئێمە بە داتا هەمانە کەسانی زۆر لێهاتوومان هەیە کە خەمخۆرن بەدەم ئەو ئیشەوە ئەڕۆن بەداخەوە لە ئاستێکی باشا نین، بەڵام ئەوەی جێگەی خۆشحاڵیە لە کۆمپانیاکەی خۆمەوە دەست پێ بکا، ئێمە ئێستا ئەمانەوێ جیهانییەن neutralize ی CO2 بکەین، واتە CO2 کەم بکەینەوە بە یەکێک لە تەکنیکەکانی ئەمە تر، ئەکەین بە ئیشەڵا تەوەرێکی ئەیکەین بە تایبەت تەوەرێکی تر و من ئیشەڵا. لە زۆر باش خزمەتتانم. دەستت دەستت خۆش خۆش بێ بێ خاتوو سپاس ساکار بۆ تۆ. بەخێر ڕاوێژکاری سپاس بۆ ژینگەیی ئێوە. و ئەندازیاری سەرچاوە سروشتیەکان سپاس بە ئامادەبوونت سپاس بۆ دەستت خۆشبەختین. خۆش بێ.